السلام علیکم ورحمة اللە وبرکاته الحمد للە والصلاة والسلام علی رسول اللە وعلی آله وصحبه اجمعین. پشووی هاوینە هات سێ مانگ یا زیاتر بەرنامە چییە بۆ منداڵەکەت؟ کاتی مەکتەب خوێندنی مەکتەبی هەبوو ئەی ئێستا؟ خولی بەهێزکردن لە وانەکانی مەکتەبی، خولی فێربوونی زمانی ئینگلیزی، زمانی کۆری، تۆپی پێ تا کۆتایی، ئەی قورئان کەی فێری قورئان بێت؟ هەندێک لە دایک و باوکان زۆر گرنگی بەوە دەدەن منداڵەکەیان فێری قورئان بێت، سەیارەی بۆ دەگرن، هاتوچۆی پێ دەکەن، مەسرەف و جەوی بۆ تەرتیب دەکەن بۆ ئەوەی بەشدار بێت لە فێربوون و لەبەرکردنی قورئانی پیرۆز. خوای پەروەرگار پاداشتی خێریان بداتەوە لێیان ڕازی بێت. وە هەندێک لە دایک و باوکان بەداخەوە هیچ گرنگی بەوە نادەن منداڵەکەیان فێری قورئان بێت، نە خۆیان فێری دەکەن و نە دەینێرن فێری قورئان بێت. بۆ؟ قورئان اعظم کتاب مەزنترین کتێبە، لە هەموو علمێ لە پێشترە، خێری دنیا و قیامەتی تێدایە. منداڵەکەت مافی لەسەرتە فێری قورئانی بکەی فێری بکە. والحمد لله وصلى الله وسلم على رسول الله وعلى آله وصحبه أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته.